بۆچونەکانمان بینی، هاوڵاتیان بەشێکیان ئەڵێن خانمان زیاتر توڕەن، بەشێکی دیکەیان پێیان وایە لێبوردن ئەبێ هەبێت، ئەبێ شوێنەکە بەجێ بهێڵیت. هەندێک جاریش ئەبێ بزانین هۆکاری توڕەبوونەکان چییە، ڕەنگە لەسەر پەروەردەی کردنی منداڵەکان بێت، ڕەنگە لە ماڵەوە دەمەقاڵەیەکت لەگەڵ هاوسەرەکەت هەبێت کە تۆ بوچونێکی جیاوازت هەیە لەگەڵ هاوسەرەکەت یا لەگەڵ کەسێکا هاوڕێیەکتە لە شوێنی کارکردنەکەتە، ئەمانە هەمووی ئەبێتە هۆی ئەوەی کە تۆ کۆنترۆڵی خۆت نەکەی لە جیاوازی بۆچونەکانا پێت باش نەبێت وا پێت بێ وات پێت باش بێت کە بۆچونەکەی تۆ دروستە، ئەمانە زۆربەی هۆکار ئەبن بۆ توڕەبوون. جا بۆی کە گفتوگۆی زیاتر بکەین بزانین هۆکارەکانی توڕەبوون چین، چی وامان لێ ئەکات کە بگەڕێنەوە سەر دۆخی ئاسایی خۆمان کەمتر توڕە ببین، ئەوە ئەرسەلان سەیزادە مامۆستای زانکۆ و توێژەری پەروەردەیی لە سلێمانی لەگەڵمان میوانە ئەم بەیانیە. بەیانیت باش کاک ئەرسەلان، بەو هیوایی کە باش بیت. کاک ئەرسەلان توڕەبوون، بژیت سوپاس دەکەم. توڕەبوون هەستێکە یاخود ئێمە مرۆڤ لە کۆمەڵە هەستێک پێک هاتووین، ئەویش یەکێکە لەو هەستانەی کە لە ناخی ئێمە دروست دەبێت، بەڵام وەکو ئەگەر وەکو نەخۆشییەک بێنینە پێشچاو کە نەخۆشیش نییە، لە ژوورەوە ئەگەر ئێمە ئیلتیهابێکمان هەبێت تاکەی لە دەرەوە ڕەنگە تایەک لە دەرەوە تایەک بمانگرێت یاخود نیشانەکانی لە دەرەوە دەربکەون کە ئێمە ئەو ئیلتیهابەمان هەیە. توڕەبوونیش شتێکە لە ناخی ئێمە، هەستێکە لە ناخی ئێمە کە دەرئەپەڕێتە دەرەوە. ئەمانەوێت بزانین توڕەبوون هۆکارەکانی چییە ئەو هەستە لەلای ئێمە دروست دەبێت؟ بەیانی بەڕێزت و بینەران و بیسەرانی کەناڵە جوانەکەتان هەر لە خۆشی دابێ. کاتێک کە ئێمە ئەمانەوێ قسە لەسەر تووڕەبوون بکەین بەر لەوە ئێمە وەکو تاکێک هەر کەسێک لە ئێمە ئەگەر دیقەت بدەین ئەگەر من مناڵێک بم لە ماڵی خۆما ئەو ئەندامێکم لەو خێزانە ئەگەر مناڵێکیش نەبم دیارە یان برام یان خوشکم یان باوکم یاخود دایکم نەک هەر ئەوە کە کاتێکیش ئەچمە کۆڵان، کاتێک کە ئەچمە باخچەی ساوایان، کاتێک کە ئەچمە قوتابخانە و خوێندنگاکان، ئەچمە زانکۆ، هەر تاکێکم. ئەم تاکەش بمانەوێ و نەمانەوێ. من هاتوومەتە دەرەوە، لەوانەیە سواری تەکسییەک بووبم و لەگەڵ برادەرێکا تەعامولم کردبێ، کە ئەچم یاخود بکڕم یاخود بفرۆشم، یەعنی من تاکێکم لە تاکی ئەم کۆمەڵگایە. پێویست دەکات یەکێک لەو شتانەی کە زۆر گرنگە قسە و باسی لەسەر بکەین ئێمە، من چۆن پەیوەندییەکانی خۆم ڕێکەخەم. چۆن ئەبێت ئەم پەیوەندیانە ئەبێتە شناسێک بۆ من، ناسنامەیەک بۆ من. زۆر کات لە کۆمەڵگای ئێمە خاتوون یەکێک لەو قسانەی کە باوە بەڕاستی کە نابەجێشە، خەڵکێک هەیە کە من تووڕە بووم دۆ و دۆشاو تێکەڵ ئەکەم، من کە تووڕە بووم زۆر بە ئاسانی نایەمەوە باری ئاسایی خۆم. ئەمە خۆی بۆ خۆی زۆر کات ئێمە لە کاتی وەسفا باسی ئەکەین کە بگرە ئەمە بابەتێکە زۆر ناشیاوە کە ئینسان بێت باس لە شتە ناهەموارەکانی خۆی بکات. باش. توڕەبوون خاتوون کاتێک کە قسەی لەسەر ئەکەین وەکو بورکانێک وایە. ئینسان لە ناخا شتەکان کۆ ئەکاتەوە، کۆ ئەکاتەوە، کۆ ئەکاتەوە هەتا ئەگاتە ئەوەی کە ئینسان بە یەکجار بتەقێتەوە. حەتا زۆر کات من ئەڵێم ئەکرێ من بڵێم توڕەبوون شتێک نییە لە ناو ناخی مرۆڤا من بتوانم دەری بێنم بە یەکجاری و out ی بکەم و بە یەکجار نەیهێڵمەوە. مامۆستا ئەرسەلان دەروونناسان ئەڵێن ناشبێت کەپتی ئەو ناشبێت کەپتی ئەو یاخود سەرکوتی ئەو توڕەبوونە بکەیت چونکە ڕەنگە تووشی کۆمەڵێ کێشەی تەندروستیت بۆ بکات بۆ نمونە نەخۆشیەکانی دڵە ئیتر بەرزبوونی فشاری خوێنە بۆیە ئەویش بەشێکە لە هەستەکانی دیکەی ئێمەی مرۆڤ. ئەبێت دەری بڕین بەڵام بە شێوازێک کە بزانین چ جۆرەکەی دروستە. تۆزە تۆزە پێی ئەگەم بە تەئکید پێی دەگەم و قسە لەسەر ئەو بابەتەش ئەکەم، یانی ئێمەش ئەمڵێین بەر لە هەموو شتێک وەکو وتم سیستەمێک کە لە مرۆڤە بوونی هەیە تۆ ناتوانی بیکەیتە دەرەوە، ئەم سیستەمە کە من ناتوانم بیکەمە دەرەوە پێویست ئەکا بزانم چۆن ڕێکی ئەخەم. من ئەچمە ناو مۆبایلەکەوە ئەچمە بواری زەبتەوە لەوێ دێم ڕێکی ئەخەم سەوتەکەم ڕێک ئەخەم دەنگەکەم ڕێک ئەخەم ڕەنگەکەم ڕێک ئەخەم منیش کاتێک کە ئەمەوێ قسە لەسەر ئەم بابەتە بکەم و بابەتی تووڕەبوونە جەنابت ڕاستەکەی لەوانەیە لە کۆتاییە بگاتە ئەوەی کە تووشی جەڵدەیەکی دەماغ ببی جەڵدەیەکی دڵ ببی بەڵام باشە من پێش هەموو شتێک ئەمەوێ قسە لەسەر ئەوە بکەم باشە تووڕەبوون چەند قۆناغی هەیە؟ باشە. تەبعەن سێ قۆناغی سەرەکی لە خۆی ئەگرێ. باش. پێش تووڕەبوون، لە کاتی تووڕەبوونە، دوای تووڕەبوون. زۆر کات ئێمە کە کاتێک ئەمانەوێت تووڕە بین پێشتر خۆمان ئامادە ئەکەین بۆ تووڕەبوون. من با لە هەم یەکێ لەو شتانەی کە زۆر گرنگە ئێمە قسە و باسی لەسەر کەین چ شتێک وا ئەکا کە من تووڕە بم؟ بەڵێ منیش هەمان ئایا کارێکی نابەجێی منداڵەکەمە؟ ئایا دەنگێکی بەڵێ بەڵێ ئایا کارێکی نابەجێی منداڵەکەی منە؟ یاخود زۆر کات هەندێک کەس هەیە یەک تۆز چاکە دوا بکەوێت دوای خواردن تووڕە ئەبێ ئەڵێ چۆن ئەبێ چا دوا بکەوێ یاخود کەسانێک هەیە کە بەدوای شتێکە ئەگەڕێن بۆ نمونە کە شتەکە نادۆزێتەوە یەکسەر تووڕە ئەبێ یعنی یەکێک لەم هۆکارانە هەیە کە وای کردووە کە من تووڕە ببم باشە وەکو مرۆڤێک پێویست ناکا من خۆم بە باشی بناسم من زۆر کات کە کاتی خۆی کە خوێندکار بووین بۆ نموونە کەسێکمان هەبوو ئەمانزانی زوو تووڕە ئەبی یەکسەر دووسێ کەس کۆ ئەبووینەوە ئەمانو ئەو فڵان کەس هات با تووڕەی بکەین هەموو جارێ هەموو ڕۆژێ بە هەمان شێواز تووڕەمان ئەکرد باشە پێویست ناکە ئیتر من بزانم کە ئەچمە ئەو شوێنەوە خەندەی بەرامبەرەکەم قسەکانی بەرامبەرەکەم چپەی برامبەرەکەم وام لێ بکا کە بزانم ئەم بەڕێزانە ئەیانەوێ من تووڕە بکەم ڕۆژێ تووڕە بووم دوو ڕۆژ تووڕە بووم لەبەرئەوە پێویستەکە بەر لە هەموو شتێک ئێمە بزانین بەر لە تووڕەبوون من چ شتێک تووڕەم ئەکات ئەمە یەک ئەمە یەکەم. دووهەم شت کە تووڕە بووم چی ئەکەم هەندێک کەس هەیە ئەڵێ من هەرچیم بەدەستەوە بۆ ئیشکێرم باشە ئەمە شتێکی باوە؟ کەسێکی تر ئەڵێ ئیلا و بیلا بۆ نمونە زۆر جار تۆ ئەزانی مناڵێک لێی توڕە ئەبی کە ئەچێتە دەرەوە لە ژوورەکە درگاکە بە توندی دائەخا کەسێکی تر ئەڵێ من بۆ نمونە ئەبێ شتێ بکەم کەوابێتە ئێمە ئەبێ ئەوە بزانین کە توڕە بووین کە توڕە بووین ئێمە کۆمەڵێ وزەمان لا دروست ئەبێ ئەم وزانە عادەتەن نەرێنیە بەڵام مێشک لەو کاتە لە توڕەییا نازانێ نەرێنیە چونکە لەویا مێشک میوان نییە دڵ میوانە لەبەر زۆر گرنگە من بزانم زۆر گرنگە من بزانم لەو کاتێک کە من تووڕە بووم چی بکەم باشە ئەو وزەی کە هەمە وەکو بەڕێزت فەرمووت پێشتر بۆ ئەوەی تووشی شتێکم نەکات بەرەو جەڵدەیەک نەمبات ئەو وزەیە بۆ نمونە من چۆن دەربکەم بە ئارامی بۆ نمونە ئێستا من لە یەکێکم لە بیناکانی دەروازستی کە دوانزە نهۆمە ئەگەر کەسێک لە نهۆمی یەکەم بێ دووهەم بێ و تووڕە بوو چی بکا باشە؟ چەند خۆشە ئەگەر تاقەتی هەبێ بە قادرمەکانە چەند نهۆمێ سەرکەوێ هەموو وزەکانی بەتاڵ ئەکاتەوە و ئەگەڕێتەوە. ئەنی بۆ نمونە ئەمە یەکێکە لەو شتانەی کە ئێمە باشە ئەتوانین کەواتە لە کاتی مامۆستا تووڕەبوونا ئەرسەلان ئەو خاڵێکی وزەی کە لای تری من دروست بۆ بووە زیاد بکەین ئەتوانین یا. ئەو خاڵەشی بۆ زیاد بکەین بڵێین ئایا من بەرامبەر بە کێ تووڕە ئەبم چونکە ڕەنگە هەندێ جار لە پەروەردەکردنی منداڵەکان تووڕابین بەڵام ئێمە لەو کاتەی ئاستی هۆشیاریمان دابەزێت ئەو منداڵە هێشتا لە ڕووی هزر و عەقڵەوە ئەوەندە پێگەیشتوو نیە ڕەنگە هەندێ ڕەفتار ئەکات ئێمە توڕە ئەکات یان بەرامبەر بە کەسێکی زۆر بە تەمەن توڕابین کە ئیتر وەکو منداڵی لێ هاتۆتەوە جارێکی تر بە عەتف و سۆز ئەبێ لەگەڵیان مامەڵە کەین تا چەند ئەتوانین ئەمەیش بخەینە ناو ئەو قۆناغانەوە چی توڕەم ئەکات لە زۆر. بەرامبەر بە کێ توڕە ببم؟ زۆر جوانە زۆر جوانە جارێ بەر لەوەی بچمە لای خەڵکەوە لای خۆم با قسە بکەم من باشە کاتێک کە من توڕە ئەبم تۆ دیقەتی وەزعی دەروونی خۆم بدە لەوانەیە لەو کاتە سوور ئەبمەوە قسەی نابەجێ ئەکەم جموجوڵەکانم زۆر جار دەست و گیانم ئەلەرزێ زۆر جار پێویستم لەوانەیە بە زیاد لە کاتژمێرێکە بۆ ئەوی بێمە تایمی خۆمەوە بەر لە هەموو کەسێ ئەو کەسەی کە توڕە بووە زەرۆمەنی یەکەمە لە بابەتەکە ئەمە یەک بۆ؟ چونکە چونکە بێجگە لەوەی کە دەروونییەن هاوسەنگیم تێک ئەچێ، ئارامی دەروونیم نامێنێ، ئاسایشی دەروونیشم نامێنێ، هەندێ شتی ناباو و شاراوەی من هەیە لەوانەیە لەو کاتە دەربکەوێ. جنێوێکی ناباوە، جووڵەیەکی ناشرینە، سەیرکردنێکە کە ناهەموارە. کەوابێتە ئەمە پێش هەموو شتێ من پێویستەکا هەندێ شتی ناخۆشی من، هەندێ شتی ناشرینی من دەرنەکەوێ. ئەمە یەک. دووهەم شت، ئەو کەسەی کە لێی تووڕە ئەبم بە هەر ئاڕاستەیەک بێ، بە هەر سەبەبێک بێ، ئەم کەسە وەکو عەرەب ئەڵێ، ان القلوب اذا تنافرت ودها مثل الزجاج کسرها لا یجبر، من دێم دەست دڵی کەسێک ئەشکێنم، ئەم دڵە مناڵ بێ گەورە بێ، هەموو جارێک کە من ئەبێن ئا. بەڕاستی وایە هەموو جارێک ئەم مناڵە بەتایبەتی مناڵی خۆمان ترسێکیان بۆ دروسەبێ کە منیان بینیوە من توڕە بوومە قسەم کردووە سوور بوومەتەوە ئەو کاتە لەوانەیە پەنێکم دابێ ئەم مناڵە وای لێدێ ترسێکی بەرامبەر بە من دروست ئەبێ یاخود هاوڕێیەکمە حەتا هەندێ داتا هەیە خاتوون بۆ نمونە. ئەڵێ لە ئەپارتمانێکی وەکو ئەمەی کە ئێمە ئێستا لێرەین ئەگەر 10 نهۆم بێ عادەتەن لە حتا حەو نهۆمی احتیمالە تووڕەبوون و کێشەی تیا دروست بێ، بەڵام ناکرێ خۆ ئەم تووڕەبوونانە بەرەو ئاراستەیەکی خراپ بیانبەین. یاخود لە شوێنێکا وەکو بەڕێزتان ئیشەکەن لەوانەیە زیاد لە 100 فەرمانبەر لەوێ بێ، لەوانەیە ڕۆژانە 50 کەسیان تووڕە ببێ و ئاشتیش ببێتەوە. لەبەرئەوە ناکرێ من ئێمە بڵێین تووڕە نابین، بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە من تووڕەبوونەکەم بزانم چۆن دەرئەبڕم. بۆ نموونە من کاتێک کە تووڕە بوومە سەیری مناڵەکەی خۆم ئەکەم، چاوم سوور بۆتەوە، دەموچاوم گرژ کردووە، دیمەنێکی زۆر ناشرین. باشە ئەگەر من ئا لەیرا یەکێک وێنەیەکم بۆ بگرێ و تەسویرێکم بۆ بکات و دوایە پیشانم بات، ئەو کاتە من ئەزانم باوکە گیان ئەمەی کە من کردوومە چەند ناشرین بووە، چەند ناهەموار بووە، چەند ناخۆش بووە. لەبەر ئەوە زۆر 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 گرنگە من بزانم بەڵێ توڕە ئەبم بەڵام قۆناغی سێهەم لە توڕەبوونە دوای توڕەبوونە. باشە دوای توڕەبوون کاتێک کە من ئاسایی ئەبمەوە ئایا پەشیمان بووم لە کارەکەم یاخود پەشیمان نەبووم؟ ئایا ئەم شتەم بە شتێکی باش زانی یاخود بە باشم نەزانی؟ ئایا حەز ئەکەم دووبارەی بکەمەوە یاخود حەز ناکەم دووبارەی کەمەوە؟ لەبەرئەوە پێویستە کات ئێمە چارەسەریەک بۆ خۆمان دابنێین. ئەو کەسانەیشی کە بە خۆمان ئەڵێین ئێمە زۆر توڕەین، ئەگەر کاتمان مابێ نمونەیەک بۆ بەڕێز و بینەران بێنمەوە، ئەڵێ باوکێک لە کاتی هەرزەکارییا مناڵێکی هەبوو، ئەم هەرزەکارە عادەتەن ئێمە کە مناڵ ئەگاتە هەرزەکاری بۆ خۆ دەربازکردن زۆر کات لە هەندێ شت زۆر جار کە کاتێک کە تۆ ئەتەوێ قسەیەکی لێ بکەی پرسیارێکی لێ بکەی پێی بڵێی ڕۆڵە ئەمەت بە هەڵە کردووە خۆی تووڕە ئەکات و تۆ بەجێ ئەهێڵێ. ئەویش ڕۆژێکیان کوڕەکەی بانگ ئەکا ئەڵێ وەرە ڕۆڵە با من و تۆ ڕێککەوتن نامەیە بکەین. ئەویش ئەڵێ باوکە فەرموو. ئەڵێ باوکە ئەگەر دیقەتێکی ماڵی ئێمە بەیت لە دەرەوە باخچەیەکی بچکۆلەمان هەیە و ئەم باخچەیە سیاجێکی جوانی هەیە لە دار دروست کراوە. ئەوە چەکوشیەکە ئەوەش کۆمەڵێ بزمارە ئەم جارە ئەگەر تۆ تووڕە بوویت بڕۆ یەک بزمارم بۆ بە لەو سیاجە. هەر تووڕە بوونێک بزمارێکی لێ بدە، هەر تووڕە بوونێک و بزمارێکی لێ دە. ئەویش لە بیدایەتا کە تووڕە ئەبوو یەکسەر ئەچوو بزمارێکی لێ ئەیا. دوای ماوەیە تاقەتی نەئەما یوت ئۆ خوایە با تووڕە نەبم من و نەچمە دەرەوە و ئەم بزمارە داکوتم و دوایە بێمەوە. وای لێ ئەهات ڕۆژ بە ڕۆژ کەمتری کرد. هەتا ڕۆژێک گەیشتە ئەوەی کە تووڕە نەبوو. چوو بۆ لای باوکی. وتی باوکە ئەمڕۆ تووڕە نەبووم چی بکەم؟ وتی ڕۆڵە لەمەولا هەر ڕۆژێ تووڕە نەبوویت بزمارێک هەڵکێشە. ئەمیش هەموو ڕۆژێک کە تووڕە نەئەبوو بزمارێکی هەڵەکێشا. کە ئیتر هەموو بزمارەکانی هەڵکێشا چووە لای باوکیەوە وتی باوکە هەموو بزمارەکانم هەڵکێشاوە. دەی وتی وەرە با شتێکت پیشان بەم. کە چوون سەیری سیاجەکەیان کرد وتی ڕۆڵە بەر لەوەی کە تۆ بزمارەکانی لێ بدەیت ئەم سیاجە ئاوا بوو پڕ بوو لە چاڵ ئاوا ناشرین بوو بوو وتی نەوەڵا باوکە. ئێ وتی باوکە گیان. تۆش کاتێک لە کەسێک توڕە ئەبی، کاتێک کە دڵی بریندار ئەکەیت، کاتێک کە قسەیەکی ئاڕاستە ئەکەیت، وەکو ئا ئەم دیمانانە وایە. لەوانەیە بە دیمەن، بە ڕوخسار وا خۆی پیشان دات کە لێبوردە بووە، بەڵام باوەڕ مەکە لە ئەساسی ئەساسا شتێکی لە دڵا نەمابێ. لەبەرئ زۆر گرنگە ئێمەش ئاگامان لە دڵی خۆمان بێ، ئاگامان لە دڵی بەرامبەرەکەمان بێ. لەبەر زۆر کات خاتوون کاتێک کە وتویانە ئادی بۆ نمونە سەبر و خۆگری گەی کەی دەست پێ ئەکات ئەم پرسیارە کراوە چونکە ئێمە بمانێ و نەمانەوێ هەموو کاتێک ئەگەر بمەوێ من شتێکی ناشیاو شتێکی ناباو بگۆڕم پێویست ئەکا من بەدیلەکەی دابنێم جێگرەوەکەی دابنێمەوە ئەگەر جێگراوەکەی نەدۆزمەوە ئەو کاتە ناتوانم من ئەو بۆشاییە پڕکەمەوە. بەڵێ. وتویانە کەی خۆگری و لەسەر خۆیی دەست پێ ئەکا؟ زۆر کات ئەگەر دیقەتت دابێ بەڕێزتان و بینەرانیش کەسەکە ئەڵێ باشە سەبرم نەما لەبەر ئەوەی کە تووڕە بوو. ئەی کەوابەتە سەبر ئەو کاتە دەست پێ ئەکا کە تۆ ئەڵێی سەبرم نەماوە. ئێمە بزانین هەندێک کات کاتێکی نۆرماڵە کە من خۆم گرتووە خۆم بە ئاسادەیی من ئەمە سادەیی ڕۆژانەی منە. بەڵام ئەو کاتە سەبر دەست پێ ئەکا کە تۆ ئەڵێی ئیتر من لای من full بووە پڕ بووە کۆتایی هاتووە ئەو کات تۆ پێویستەکا قۆناغێکی تر دەست پێ بکەی کە خۆگر بی بەرامبەر بەو شتانەی کە ئەتەوێ نەیان کەی. بەڵێ مامۆستا ئەرسەلان ئەم بابەتە زۆر زێدەتر لەوە هەڵئەگرێت کە ئێمە بتوانین ئاوا بە چەند خولەکێک لەسەری گفتوگۆ بکەین بەو هیوایی کە. پەیامی ئێوە گەیشتبێت، ئەوانەی کە توڕەبوونیان کردووە بە خوو نمونەی ئەو بسمارە بێننەوە بەرچاوی خۆیان و ئەو خووە لە خۆیان بڕەوێننەوە و تەرکی بکەن وازی لێ بهێنن. سوپاسی جەنابیش دەکەین. پێمان خۆش بوو لەگەڵتا زیاتر بەردەوام بین، بەڵام کاتی چاوپێکەوتنەکەی ئێمە لەگەڵ جەنابتا هەر ئەوەندە بوو. بەو هیوایەی کە لەش ساغ و سەلامەت بیت. سوپاست دەکەین دووبارە. سوپاس بۆ ئێوە بەڕێزیش.